خوش استان واني امزه رشمان حد لبشي تشوار بندي دو لبشي تشوار بناوي تندي دمو زرنانا ويا تندي دم اتوانين بلين تيك رايكاتي تيك بربوني وزيا بناو يكي روبري ستون لسر آغاستي جولي شابولك يا بري شابولك يا سيركا اويلك كتابك يا بود نسراوة في ناسي تندي شابولا من كردم بتندي دن ابي بلم تيكراي كاتي تيبربوني دن اوزي ميتي في ناسكا ابي بو يعني تندي دن يكسان بتيك راي كاتي دنوزا لسروبر يعني تندي دن آية تيك راي كاتي دنوزا في لنتو عناي دن وبريش آية أما أم بيوان ديكا ليري آية تي آي أكاتا بي لسر أي بي يعني تو انايدم چون كه تيك راي كاتي د نوزا بي او تري تو انايدم ام تو انايا يا ام كندي دنه به كه يگه پي او دي پي او تري وات لسر متبنجا وات بو متبنجا لبر اوي بيستو معنا لبشكان پيشوا لبر اوي دنگ بشوي برشپولي گوي بلاو بيتوا بوه زور آسائيه اگر من بلهم آي اكاتا اوال سر رو بريبو يان بلهم آي اكاتا پي لسر رو بريبو چوار پاي آردو جا دياره قصد من لآردو جا چيا قصد من لآردو جا دوري خالكه لو سرچاوه و كدنا كدركا يعني اگر ما سرچاو دنا کبد شپولکان اوا بشوی بر شپول گوی برون اوا زلامک یا تنک آل را وستابد دوری او زلاما بتأکید کات آر آر لوانی و تیری بر شپولا گوی یکشا لیرا و عزیزانم ملاحظه که دائما تندی لگو دو جای دنا پیچوانه توندی لگل یا دو عفو لگل دو جای دوریا پیچوانه یعنی چی؟ یعنی حتی سرچاو شپول درکه حتی سرچاو دنگ درکه لگو گرکه و لخالکه و دورتر به توندی دنگکه زعیفتره اما پر پرسیاریت با لبشک شاهیه حالا با چی توندی دنگی دنگ دانه و لتوندی دنگی راسته و خوزیاتره دنیا به سبب که هر وعه این تو کس کیلی روا دنیا در روا که به تسرد دیواری کل وعه تو بولای تو سیر که آر که آبی تدو آر یعنی جاری رو اشتن جاری هات نوا تو اگر لیره کس کی دنیا که در روا که تسرد دیواری که این جاری رو وعه تو او دنیا دوری چیزی اتره بره مادم دوری چیزی اتره بره که وقت تندی دنیا بیسر و که لای تو کمتر به تو و کل وعه زلامه بعيدا تندي دنگي تولاي ديوارك وقصبك وتو بي بيستيد سير كان عزيزانم نموني چواريك تندي او شفولة دنگيانا چندك لرادوهيك ودرتن ماوي 3.2 متر دورة او ار اگر تواني برهماتو لرادوهيك ويفسان ببب 20 وات او بيه اوش ارى يكسر سيري حلقك في ازناك اصلا من هيت قصيتيابكم آیا کات پی لسر چوار پای آر دو جا پی اکا بیستا آر رکش سی پوین دو و یک سر دره چه سیری راهنانه کب کر راهنانی چوار الف لسنوری گورترین برزی دنگا توانای برهم هاتو لحفته و پینج امری جی هوایی و دکات حفته وات توندی او شفو لدنگیانی جو گره گی بیسته لدوری 25 متره و چنه سير که اما هفته و پنج آمریکا لابه تندیکه تیه هفته واتا
دووریەکەش تێ 25 یەکسەر دای بنێ دەرەچێت 75ەکەش بەکار نایەت. دوو ئەگەر توندی دەنگی کەسێک ئەوە ئایا لە دووری 2 مترەوە ئەوە پیچەنە پێم وایە ئەویش جێمە قرز نییە و ئاسانە یەکسەرە بیسترێت. سیرکە ئازیزان ئێمە کە باز لە توندیەکەین توندی یەکێکی ترە لە سیفەتەکانی دەم وەکو چۆن پلە لە بەشی یەکەمە باسمان کرد. توندی ئەو توندی لەسەر چاوەیەکەوت دەرەچێ مەرج نییە ئەم زەلامەیە ئەو جۆگرە ئەینەم توندی بویستە. ئەمجەکەوێتە سەر کۆمەڵی هۆکار وەکو چۆن ئەو لەرە لەرەی زەلامێک جۆگرێک دەیبیست بیستەبت بەقەر ئەو لەرە لەرە نەبوو کە لەسەر چاوەکەوت دەرەچێ و کەوتە سەر کۆمەڵی هۆکار کە گرنگترینیان جوڵی ڕێژەی نێوان گوێگر و سەرچاوەکەی و هۆکاری تریشەیەەکە ئێمە باسمان نەکرد جوڵی ئەو ناوەندەیە کە گوێگر و سەرچاوەکە لە یەکتر جیاکاتەوە. ئەلمهم توندی دەنگ هەمیشە یا دەنگە بیستراوەکان باڕاستە بڵین دەنگە بیستراوەکان بە هەر یەکە لە توندی و لەرە لە دیارییەکرێن. یعنی چێم قسەیە؟ یعنی ئێمە لە بیدایەتی ئەم بەشێ ئاوتومانە گوێی مرۆڤ ئەو دەنگانە بیستە کە لەرە لەریان لە نێوان 20 هێرتز تا 20000 هێرتز 20 هێرتز تا 20000 هێرتز ئەم قسەیە ئاوا بەو شێوەیە ڕاز نییە ئەگەر نەڵێم بە مەرجێک توندیەکەی توندی دەنگەکە لە نێوان مەسەلەن 1 زەربی دەتوان ناقص 12 وات مەتر دووجا تا 1 وات مەتر دووجا بێ. دیارە ئەو 1 زەربی دەتوان ناقص 12 یەک واتەکە نووسراوە 1 زەربی دەتوان سفر دەتوان سفری شارەکاتەوە یەک بۆیە وایە کەواتە ئێمە ئەو دەنگانە ئەبیستین لەرە لەریان لە نێوان 20 بۆ 20000 هێرتزە ئەگەر بێت و توندیان لە نێوان دەتوان ناقص 12 بۆ 1 وات مەتر دووجا بێ. ئەگەر وانە بێ نە ئازیزان شەد نییە ئێمە کاڵین گوێ ئەو لەرە لەرانە بیستێ لە بینی 20 بۆ 20000 هێرتزا شەد نی گوێ وانە بیستێ ئەم بیستنە پەیوەندیە با بڵین ئەکەوێتە سەر پابەندی کۆمەڵی هۆکارە لەوانە تەمەنی زەلامەکەیە لەوانەیە گوێی زەلامەکەی یعنی سەحەتی گوێی زەلامەکەیە لەوانەیە ئەو زەلامە تەقەتەق و یا بەم دەقاقانە ئیشی زۆر کردبێ بە تەکید ئەو کاتە ناتوانێت هەموو ئەو لەرە لەرانە ببیستێت. وێنەی 49 لە لاپەڕی 106 ئەگەر سەیری پێی ئازیزەکەم چەماوەیەکە لە نێوان لەرە لەر و لە نێوان توندی دەنگا سیرکە تەوەرەی ئێکسی لەرە لەرە و تەوەرەی وای توندیە لە تەوەرەی ئێکسا 20 بۆ 20000 هەیە. ئەگەر ملاحەظە بکەی نە 20ەکە و نە 20000ەکە حتا ئەگەر توندیشیان 1 وات مەتر دووجا بێ نابیستێ کەواتە ئێمە ئەگەر دەنگێکمان 20 توندیەکەی عەفو لەرە لەرەکەی 20 هێرتز یا 20000 هێرتز بوو ئەبێت توندیەکەی ئەمەنە زۆر بێ لە 1 وات مەتر دووجا زیاتر بێ کاتە لەوانەیە کارمان بکە. بۆیە چاکترین بیستن بەپێی ئەو چەماوەیە ئەگەر ملاحەظە بکەی ئەکەوێتە بینی 500 تا حدودی 10000ەوە گوێی ئینسان بە ئاسانی ئەتوانێ ئەو دەنگانە ببیستێ کە لە نێوان دەتوان ناقص 12 تا 1 وات مەتر دووجان خۆ ئەو دەنگانەی لەرە لەریان 50 هێرتزە ئەگەر سەیر بکەی تەوەرە شاولەکە بەرامبەر دەتوان ناقص 7 وات مەتر دووجایە. ئازیزان ئەم 1 زەربی دەتوان ناقص 12 و ئەمە پێڵەن سەرەتای بیستن یاوەکو کتێبەکەی ئێوە ناوی ناوە پێ وترێ لێواری بیستن ئەم دەنگانەش کە 1 وات مەتر دووجایە پێ وترێ لێواری ئازار یان سەرەتای ئازاردان. یعنی دەنگێ لە دەتوان ناقص 12 وات مەتر دووجا کەمتر بێ گوێی من ناتوانێ ببیستێ و لە 1 وات مەتر دووجای زیاتر بێ قورسە بۆ گوێی من لەوانەیە گوێم ئازار بکەم. ئازیزانم
شتێک هەیە پێڵێن ئاستی توندی دەنگ. ئەم ئاستی توندی دەنگە هێماکەی بێتایە بە بێتا هێماکرێ. ئەمە ئەکرێ وا پێناسەی بکەم بڵم پەیوەندی نێوان هەستکردن بە بەرزی دەنگ و توندیەکەیەتی بە یەکەیەگە پێورێ پێوتر دیسیبێڵ یان بێڵ دیسیبێڵ بۆ خۆی یەکەیەکە ئاستی توندی دەنگ ئەپێوێ چۆن ئاستی توندی دەنگەکە دۆزیتەوە دڵنیا بە لەوەی ئێمە کە دەنگەکانە بیستین لە ڕووی توندیە و ئاستی توندیە بیستین توندی نابیستین وەکو چۆن لە ڕووی لەرە لەرەوە پلەمانە بیست بۆیە ئاستی توندی دەنگ بە پەیوەندیەکە دۆزرێتەوە پەیوەندیەکی لۆگاریتمیە بەم شێوەیە نووسرێ بێتە هەمیشە کاتە دا لۆگاریتمی ئای لەسەر ئای نۆت ئەم بێتایە ئاستی توندی دەنگە ئای توندی ئەو دەنگەیە کە دەمانەوێت ئاستی توندیەکەی دۆزینەوە ئای نۆت توندی دەنگە لە سەرەتای یان لە لێواری بیستنە هەمیشە ئای نۆت کاتە دەتوان ناپز دەنگەوات مەتەبجا ئەم یەکەی پێوانی ئەمە دیسیبێڵە ئەگەر ویستمان بەبێ بە بێڵ بیپێوین دەکەی دەکەینەوە یان هەر دیسیبێڵەکەت هەبوو دابەشی دەیبکە ئەبێ بە بێڵ مەسەلەن ئەگەر بمانەوێ بزانین ئەو دەنگانەی گوێی زەلامی بیستێ ئاستی توندیەکەیان لە چەنایە سەیرکە ئاستی توندی لێواری بیستن سفر دیسیبێڵ ئەگەر پێت بڵێ بۆچی هێڵم خۆ توندی تیایە دەتوان ناقص دوانزێ کەواتە بێتا کاتە چی دە لۆگی ئای لەسەر ئای نۆت یعنی کاتە دە لۆگاریتمی دەتوان ناقص دوانزە دەتوان ناقص دوانزە کاتە دە لۆگاریتمی یەک لۆگاریتمیەکیش سفر یعنی سفر هەروەها ئاستی توندی لێواری ئازار سەو بیست دیسیبێڵە ئەگەر بڵێ بۆچی یا چۆن ئەڵێم ئێخۆ ئای لێرە یەک وات مەکرد جایە بێتا کاتە چی کاتە دە لۆگی یەک لەسەر دەتوان ناقص دوانزە یعنی کاتە دە لۆگی دەتوان دوانزە کەواتە کاتە دوانزە زەربی دە لۆگی دە کاتە سەو بیست هەر شتێکی تری ویست مەسەلەن ئەگەر ئای مەسەلەن دەتوان ناقص حەوت بێ ئەوە بێتا کاتە چی دە لۆگی دەتوان ناقص حەوت دەتوان ناقص دوانزە دەتوان لۆگی دەتوان پێنج یعنی کاتە پەنجا دیسیبێڵ و بەو شێوەیە هەر دەنگێکی ترم هەبوو ئەگەر توندیەکەیم هەبێت توانم ئاستی توندیەکەی بدۆزمەوە و بە عەکسیشەوە ئەگەر ئاستی توندیم هەبوو ئەتوانم توندی بدۆزمەوە حەزیشە کەم سەیرێکی ئەم جەدوەلە بکەی خشتەی چواری دوو کە لە لاپەڕەی سە و هەشتایە ئەم خشتەیە تەنها بۆ ئەوەیە کە ئەو دەنگانەی کە ئیبیستی لە ژیانی ڕۆژانەیە کامیان باشە کامیان باش نیە سەیر کە لێواری بیستن سفرە لێواری ئازار سە و بیستە لە خوار لێواری ئازارە سە و دە یەکسەر هۆرنی ئۆتۆمبیلە هۆرنی ئۆتۆمبیل یان تۆ سەیر کە گفتوگۆی ئاسایی لە بینی پەنجا تا شەست دیسیبێڵایە ئێمە کە قسەکەین تا پەنجا تا شەست دیسیبێڵ تەبیعیە بەلامانەوە یعنی زۆر پێی ئیزعاج نین کەچی هۆرنی ئۆتۆمبیل سەودە دیسیبێڵە ئەبێت چەندەمان ئیزعاج بکە بۆیە لە وڵاتە خوا پیاوەکانە هەرکەس هۆرن لێ ئیجازەکەی لێسەننەوە یا کابرا سەیری دینەمۆی کارەبایی پێش ئەوە سەد دیسیبێڵە زۆر بە هەموو گەڕێکی مۆلیدەی تیایە کابرای دراوسێت زۆر بە ئاسانی مۆلیدەی ێنێتە بەردەرگای ێنێتە سەربان ئیشی پێکا و هیچیش گوێ نایە بەوەی کە ئایا ئەمە خراپە کورە بۆ گوێی مناڵی خۆت بۆ گوێی دراوسەکانە
اما ضرری هيا اینجا سيري گسكي كهربائي كه 70 ديسيبل او بويا اگر جنانيستيان پياره وبنن له مالو گسكي كهربائي بكارينن سير كه 70 ديسيبل يما او بو ازعاجي 20 جاورا 80 و 90 ديسيبل كان خو او باسي تقين وكان ناكين كلا 120 ديسيبل زياتر انديار امانه هم وبنا هوي ازاراني جيو سيريشكه فروكي فيشكدار ك نزيكي 150 ديسيبل اما جاران هول معنا مال مال نزيكي مطار وبه بيه اوي حسب كاين او تيارانك هلسن تجاوجا وتزل زايد رزدكن بو اما عزيزانم تنها او بيالم يك دون نمونه من هي لرائي ما او يك دون نمونه حلكين انت بيزنا كازو بفوري بتينا نو موضوع اكوا يك الا نمونه كان بيداتو نوي بندكيا لا بري صودا بيجوي باسي او كين سيدي بير كدنا ورخنا جرانا كفكا كامل مو كاراني خواروا اغوري بو سرتاوي كي دياري كراو لكاتي برزبونا ويدنا طبعا برزبونا علاقه بتنديه وهي علاقه استي تنديه وهي علاقه بفراوانيه وهي كما انا غور لكاتي برزبونا ويبلا بلا علاقه بلرلر ودريجي شابول وهي ملاحظه في خيراي شابول كبايا نا علاقه بتنديه دنا وهي نا علاقه بلرلر وهي المهم برسياري كم لم بيداتونا ويعلتي على كاتي استي تنديه دنا جوليها توتو على شقامك زياكات لتل دي سي بيلا يعني بيتا يك تل دي سي بيلا بو بيتا دو 60 ديسيبل هلا اي تندي اكا تنزيعكا تندي تنزيعكا بالتأكيد اما ام بيوان دي اكا همانا بيوان دي لوغاريتميا بو يابا بخد لوغاريتمي زيابونكا زيعكا نك بقدر جمالكا راستوانا نيا اگر راستوانه بوایه اکثر منو چل او بو بقاتونی و او جبه بقاتونی و ریکو پیک بس وانیه لوگاریتمی سیر که منه تترس اکریه بلم دلتابه تا کاتا 60 ناقص چل یعنی دلتابه تا کاتا 20 کواتا اکریه بلم بیتای 2 ناقص بیتای یک کاتا 20 یعنی اکریه بلم دا لوجی چن اي دو لسدت والناقص دو ناقص دا لوجي ايك لسدت والناقص دو عنظا اكاتا بيست اكريب لم دا لوجي اي دو دت والناقص دو عنظا ايك دت والناقص دو عنظا او تشنك ناقصة ناقصة بتقسيم اكاتا بيست يعني اكريب لم دا لوجي اي دو لسد ايك اكاتا بيست بو اويد جالو غاريت موير بغرام ابي جاري اما كشه تقسيم الدبكم يعني واي ليا للنتيجه لوجي اي دو لسر ايك اكات دو كما تاكل بلان اي دو لسر ايك اكات دت وان دو بو اكل بلان اي دو اكات دت وان دو او ني ايك يعني ابي اي دو صد جار زيابكا انجا بيتادو بيز جارزياكا ام بيوندي بيلان بيوندي لوغاريتمي بمعنى جيتر مثلا تو سياريك الشاز دي سي بيلا اگر سياريك تري حاوشي وي او ايش كان هذا بسو بيز چونك اگر بي بسو بيز جوي اما تاسو بيز دا بيستي ناو كاتا اگر سي سياري بي بي راكي نا جوي اما و چاوي اما هدو كان دو جهازي لوغاريتمي يعني كسياري ايش بكا شاز دي سي بيلا بيستي دوان ايش بكا بقل لوغاريتمي دو زياكا سيان ايش بكا بقل لوغاريتمي سي زياكا و بوشي ويا عزيزانم لبياتونا وكشا بياتونا وبشاكا برسياري كيتيايا برسياري شانزايا هذا كم هدلا تنشتي اما وحليبكم على لكارجيكا اميريكا جاوجا ودركا 80 ديسيبل يعني بتايا كشتايا او كابرايا يا آیا او کارگاه توانه چند امری تر با کارگاه که زیاب که تا
ئاستی توندی دەنگ لە سنووری ڕێپێدرا و زیانە کاسەیەکە عزیزانم سنووری ڕێپێدرا و لە لای ئەوان 90 دیسیبێڵە لە حاڵەتێکە سنووری ڕێپێرا و ڕێپێنەرا و لای ئێمە بێ سنوورە یعنی وەکو وتم کابرای دراوسێت مۆلیدەیە لەبەر دەرگاکە تا دانێ 100 دیسیبێڵە کەسیش محاسەبەی ناکە لەو شوێنانە ئەگەر زەلامێ لە 90 دیسیبێڵ زیاتری بەرگوە کەوت ئەوا بە تەئکید سەعاتەکانی ئیشکردنی بۆ کەمەکەنەوە چونکە لەوێ حساب بۆ گوێی زەلامەکان و بۆ ئیستراحەت و بەهای زەلامەکان ئەکرێت ئازیزانم ئەمیش ئەکرێ وەکو ئەو حەلی بکەین لەگەڵ یەک جیاوازی بەسیتە ئەما کرێ بڵێم بێتە 2 ناقص بێتە 1 ئەکاتە 90 ناقص 8 یعنی دا لۆگی ئای دوو ئای نۆت ناقز دەلۆگی ئای وەن ئای نۆت ئەکاتە دا کەواتە کرە بڵێم دا لۆگی ئای دوو لەسەر ئای نۆت ئای یەک لەسەر ئای نۆت ئەکاتە دا بۆیە کرێ بڵێم دا لۆگی ئای دوو لەسەر ئای یەک ئەکاتە دا تەقسیمی دە بکە وای لێ لۆگی ئای دوو لەسەر ئای یەک ئەکاتە یەک بۆیە ئای دوو لەسەر ئای یەک ئەکرێ بڵێم ئەکاتە دە توانیە یعنی ئای دوو ئەکاتە چی ئەکاتە دە یعنی چی سەیر کە یەک جیهاز 80 دیسیبێڵ بوو ئەڵێ ئەبێ چەند جیهاز زیاد بکا بۆ ئەوەی ببێ بە 90 دیسیبێڵ باشە ئەبێ ئای دوو ببێتە دەقات ئێمە خۆمان یەکێکمان هەیە بۆیە پێویستە 9 ئامێر زیادکە خۆمان یەکێکمان هەیە 9ی بۆ زیاد بکە یەکاتە دە ئەو دەیە ئینجا ئەگاتە ئاستی ڕێ پێدراو ئازیزان سەیر کرا لە هەڵسەنگانەکەیە پرسیارێکەیە پرسیاری 4 توندی دەنگێکی دیاریکراو بە بڕی 1000 جار زیاکە تەمەن ئەو پرسیارە با پێت بڵێم غەڵەتە حەقە بڵێ توندی دەنگێکی دیاریکراو دەبێتە 1000 ئەوەندە یەکەم جار دەبێتە 1000 ئەوەندە تەمەن ئەگەر بێتە 1000 ئەوەندە ئەوسا لقی جیم ڕاستە بە تەئکید ئەو پرسیارە سەر لقی جیمی تیا ڕاستە چونکە وایە ئیتر ئەوە غەڵەت قبول ناکات باش سەیر کە ئازیزانم تەنها بۆ زانین پێ دەڵێم هەمیشە توندی لەگەڵ دووجای دووریە ڕاستەوانەیە ئەفو پێچەوانەیە یعنی ئەگەر دووری تۆ لە سەرچاوەیەکەوە دووری تۆ لە سەرچاوەیەکەوە 1 مەتر بێ دووری تۆ لە سەرچاوەیەکەوە 1 مەتر بێ عنی ئەگەر ئەمە سەرچاوەیە بێت تۆ 1 مەتر لێوی دوور بی ئاستی توندی دەنگەکە لای تۆ یا توندی دەنگەکە مەسەلەن دەتوان ناقص 4 بێت ئەوا کە تۆ بووی بە 10 مەتر کە تۆ بوویت بە 10 مەتر ئەوا ئاستی توندیەکەت بە چەند ئەکەمەکە بە تەئکید دەکرێ بڵێ ئای دوو لەسەر ئای یەک ئەکاتە ئاری دوو دووجا لەسەر ئاری یەک دووجا بەو پەیوەندیە ئەکرێ توندی دەنگەکە لە هەر شوێنەکە بدۆزیتەوە کۆتاییمان بەوانەی ئەمجارەشمان هێنا بە هیوای ئەوەی سوود بەخش بوو بێ بۆتان و هەر شاد بن باست.